کاتێک ئەوەکان بۆ سەرەوە مەبەستمانە باپیر، باپیرە گەورە، باپیری باپیری باپیر هەبێ لەسەر تۆ واجبە بەخێوی کەی. کورە شەڵڵا هەر واجب وایە کورە جەماعەت ژنیشی بێوێ بۆی بێنێ باشە لەسەرەوە. حاجەی بە ژنیش هەبێ ئەبێ بچی بۆی بخوازی. مەسەلەن کەسێک باوکی بەخێوەکە، باوکی پێویستی بە ژنە واجبە لەسەری بێ، باپیری بەخێوەکە پێویستی بە ژنە واجبە لەسەری بێ ژنی بۆ بێنێ. ئەرکی باو و باپیر بەسەر پیاوەوەیە. ئەفەرمێ بە شەرت دوو مەرج، یەکەم، الفقر، بە مەرجێ فەقیر بێ ئەم باوکە، والزمانە یان نەخۆشیەکی ئەوەی هەبێ درێژخایەنی هەبێ، یان الفقر والجنون فەقیرە و باشە شێتیشە. یەعنی فەقیرە بەڵام ئەتوانێ کاسبی بکا و ئەمانە لەسەری ئەم واجب نیە بەخیل کە بەخۆی بچێ کاسبی کە بەڵام فەقیرە و مەسەن نەخۆشە واجبە لەسەری ئەبێ بەخیل کە ئەم دوو شتە پێکەوە کۆ ئەبێتەوە یان فەقیرە و لاشی زۆر ساغ بەڵام شێتە ئەم واجبە لەسەری ئەبێ ئەم باوک و دایکە بەخێو کە بۆ سەرەوە هاکەدا. وأما المولودون ئەی مناڵەکان چۆن فتجب نفقتهم بثلاثة شرائط سێ شەرت یەکەم الفقر والصغر یەکەم مناڵەکە فەقیرە هیچی نیە و بچووکیشە ئینجا واجبە لەسەر ئەم دوو الفقر والزمانة فەقیرە بەڵام گەورەش بوو بەڵام نەخۆشی هەیە ناتوانێت نقصانە مثلا سێهەم الفقر والجنون فەقیری و جنون یەک شت لێرە گرنگە ئەگەر مناڵێک گەورە بێ ئایا نەفەقە لەسەر باوکیەتی؟ حەج لەسەر باوکی نییە. سەمەی لە میللەتی ئێمە هەیە باوکی با بچێ ژنی بۆ بێنێ حەجی وەها نییە لە شەریعەت. ئەو کوڕە خۆی بێ بچێ کاسبی کە خۆی بچێتە ناو بازاڕەوە. ئەو تەمەڵخانەی کە ئەمڕۆ هەیە زۆر خەتەرە بۆ ئایندەی ئەو خەڵکە چونکە ئەسڵ ئاوهایە تەنها مناڵێک واجبە لەسەر ئەم باوکە بەخێوی کە کە بچووکە. ئەگەر نە هەر ئەونە ڕوشدی بازاڕی پیاکە نەک باڵغ بوو ڕوشدی بازاڕی پیاکە لەسەر باوکە لاچێ. نەک باڵغ بوون ئاگاتان لێ بێ مناڵ هەیە کاکە یانزە ساڵە چاوی مارە بۆ دەرێنێ باوکی بۆ بەخێوی کا بچێ لە بازاڕ بۆ خۆی کەسابەت کە فێری ژیان ببێ ئێستا ئەمڕۆ لەبەرئەوەی دەوڵەتی موسڵمان نییە و هەتا ئەمین نی لە مناڵەکەت بچێتە دەرەوە مەجبور ئەم باوک و دایکە بدەی مناڵ بەخێو کە و گەورەی کە و بڕۆ ئەگەرنا لە ئەسڵا بێ بەرەڵای کە با بڕۆ بۆ خۆی بژی بەتایبەتی کوڕ تەبعەن ئەمە باسەکە کچەکان جیاوازە کچەکان هەر هەموویان نەفەقە لەسەر چی؟ لەسەر نێرینەکان واجبە، هیچ ئافرەتێک نیە لە شەریعەتا نەفەقەی لەسەر خۆی واجب، ئیتر برایەتی ئیتر باوکێتی ئیتر باپیرێتی ئیلا شەریعەت حەتا تۆ مەسەلەن پورێکی دوورت هەیە بەس تۆی هەی واجبە لەسەر تۆ بەخێوی. حەقی نیە بەسەر ئیلا مەگەر بە هینی خۆی مەسەلەن فەزڵی خۆی بڵێ کاکە ئەوە نامەوێ ئەوان ئەگەر نا واجبەکە لەسەر شانی خۆی نیە. بۆیە مەسائیلی شەریعەت ئەو بابەتەی زۆر بە وردی ئەوە کردووە هیچ ئافرەتێک هیچ نەفەقەیەک لەسەری نیە هەمووی لەسەر پیاوە بۆیە خوای گەورە لە قورئانا سوێن بە باوک ئەخوا ووالد وما ولد باشە کورە قوڕمان بۆ گیراوەتەوە برا. ئینجا نەفەقەیەکی ترمان هەیە عەبد و جاریە و شتێ هەبێ کورە ئاوا نییە بڵێ وەڵا عەبد و جاریەم هەبێ و تەواو کورە نەفەقەیان لەسەرە واجبە و نەفەقەت الرەقیق عەبدەکان والبەهائم حەتا هەندێ مریشکت هەیە هەندێک کۆترێ هەیە کورە نازانم ئەسپ و ئەم شتانەت هەیە هەمووی واجبە لەسەرت بەڵام یەک شت زۆر مهمە ولا یکلفون من العمل ما لا یطیقون ئەبێت تەنها ئەوەندەی کە ئەتوانن کاریان پێ بکرێت لەوە زیاتر نابێت کاریان پێ بکرێت. تەبعەن عەبد و جاریە زۆر زۆر ستەمیان لێ کراوە ئەم شەریعەتە زۆر عەزیمە یانی لە فەرمایشتێکە ئەفەرمێ ئەطعموهم مما تطعمون ئێوە خۆتان چی ئەخۆن ئەویان بەن جاران وەها نەبووە ئەو نانێکی ڕەقی خواردووە ئەمیش گۆشت و پڵاوی خواردووە شەریعەت یەکسانی کردن لە خواردنە وألبسوهم مما تلبسون خۆتان چی لەبەرەکەن بڕۆن ئەو جلیان لەبەرکەن ئەوە دوو ئەفەرمێ ولا تكلفوهم إلا بما يطيقون چەنێ ئەتوانن ئەوەنە ئیشیان پێ بکەن. قوتی هەیە 20 کیلۆ هەڵگرێ 50 مەدە بە کۆڵی. بە کورتیەکەی بۆ خوا عەبدوجاریە دوای ئیسلام تەمەڵ خان باش ئێ کورە کاکە نانی بەلاش جلی بەلاش باشە حکوومەتیش ئەوە بۆ ناکە ئیشی کەم و باشە ئەرکەکەی شەریعەت زۆر قورس کرد لەسەر پیاوەکان زۆر زەحمەتیدا وازحە ئەوە. ئەفەرموێ، ونفقە الزوجە الممکنە من نفسها واجبە، ئەو ئافرەتەی کەوا خۆی تەسلیم بە پیاوی خۆی کردوو هیچ کێشەیەکی نییە و نەفەقەکەی واجبە، ئەویش ئاوا دانراوە، ئەگەر پیاوەکە دەوڵەمەنە، فمدان من غالب قوتها، باشە دوو مد ئەدا لە غالبی قوتی وڵاتەکە چەنێکە دوو مد ئەبەخشێ، ویجب من الادم والکسوە ما جرت به العادە، پێخۆری ئەداتێ ئودم. باشە کیسوە جلوبەرگیشی ئەداتێ بە ئەوەی کە عادەتە ئەم کەسە دەوڵەمەنە عادەتی دەوڵەمەند چەندێکە ئاوا وەسەتە إن كان معسرا باشە فقيرة فمد مد لە غالب قوتی بلد وما يأتدم به المعسرون ئەو کەسانێک کە لە فەقیریان چی پێخۆر چی ئەخۆن چی لەبەرەکەن ئەوەی بۆ ئەکە متوسطیشە مد نیوێک و ودم و کیسوەتێکی وەسەتیش. جل و بەرگێک و خواردنێکی بەسیط بایی خۆی، وان کانت ممن یخدم مثلها فعلیه اخدامها، ئەگەر ئافرەتەکە لەوانە بوو کە خزمەتکاری بۆ بگیرێ و ئەوانە ئەبێ خزمەتکاریشی بۆ بگرێ واجب ئەبێ لەسەری. وان اعسر بنفقتها فلها فسخ النکاح، ئەگەر هاتوو نەیتوانی پیاوەکە نەیتوانی دابینی نەفەقەکەی کە ئافرەتەکە بۆی هەیە فەسخی نیکاحەکە بکا هەڵیوەشێنێتەوە. وکذلک ان اعسر بالصداق قبل الدخول، ئەگەر پێش ئەوەشی بیگوازێتەوە نەیتوانی مارەیەکەی بۆ دابین بکا ئافرەتەکە ئەتوانێت فەسخی نیکاحەکە بکا هەڵیوەشێنێت. یەک مەوزوع هەیە هەر بە سەریع ئیشارەتێکی پێ ئەدەم. زۆر کات ئەبیسم وڵا ئافرەت واجب نییە لەسەری نان بکات و چێشت و خزمەت کە کورە و فکرە فکرێکی ئیسلامی نییە. یعنی سەیری خێزانی هاوەڵان کەن چەند ماندوو بوون. یانی فاتیمە یەتە خزمەت پێغەمبەر گیان صلی اللە علیه و آله وسلم وەڵاهی باخمان هەیە و ناتوان و بەشکم جاریەکم بێتێ فریا ناکەوم فەرمی بڕۆ 33 جار سبحان الله و 33 جار الحمد لله 33 جار الله اکبر بکە ئەوەی ئرشاد کرد خادیمەکەی نەدایە یعنی خێزانی سەعد ئەفەرمێ هات وتی یا ڕسول سەعد زۆر بە غیرەتە غیرەم لێ ئەکا ئەوە شانم ئەو بووە ئەوەندە نەوات بێنم ئەوەنە ناوکی خورما بێنم و ببم بۆیە ئەمانە ئیشیان کردووە هاوشانی پیاوەکانە ئیشیان لە ماڵەوە کردووە ئەمەی وەڵا وەڵا ئافرەت لە ماڵەوە لەسەری واجب نیە چێشت کات و ئەی ئیش چی بکە یان لەبەر ئەو فکرە فکرێکی ئیسلامی نییە و زۆر هەڵەیە غەڵەتە ئەزام غەڵەتە ئەسڵەکە ئەمەیان بینیوە ئەگەر ئەم ئافرەتە هاوێنەی ئەم ئافرەتە خزمەتکاری بۆی کچە مەلیکێکە و خزمەتکاری بۆ گری وەک چ بۆچی کچی مەلیکەیەنی ئێ بە خزمەتکارشی بۆ بگری حەمەتی خەڵکە ئەوها نییە کە بۆ خزمەتکار بۆ هەموو ئافرەتێ ناگیرێ ئەمە قسەکە ئەوەیە ها ممن یخدم لها ئەم ئافرەتە شانی ئاوهایە ئەوە هەڵەگرێ ئافرەتەکانی تر هەڵناگرێ ئەوە فاتیمە کچی پێغەمبەر گیانە صلی الله علیه وسلم خادمی خزمەتکاری ناداتێ ئەڵە بڕۆ 33 جار سبحان الله بکە خوا کۆتەکاتەوە ئیشەڵڵا فرە ئیشەکان نەکەوێت ئەوها وإذا فارق الرجل زوجته وله منها ولد مەسەلەی حەضانەیەتە پێشەوە ئەم بابەتە کۆتا بابەتی مەسەلەی نکاح و کتابی نکاح و تەلاقە پیاوێک لە ژنەکەی خۆی جیا بووە ئافرەتەکە حەقی حەضانەی هەیە مناڵەکە بەخێوکە حتا حەوت ساڵ لە شەریعەتە ثم يخير بين أبويه دوای اختیار بە مناڵەکە ئەدرێ کاکە لای باوکە ئەمێنیتەوە فەرموو لای دایکە ئەمێنیتەوە فەرموو فأيهما اختار سلم إليه هەر کامیانی هەڵبژارد تەسلیم ئەکرێ بەوەیان وشرائط الحضانة سبع حەوت شەرتی حەضانەمان هەیە یەکەم عەقڵ بێ ئافرەتەکە حوڕ بێ عەبد نەبێ جاریە نەبێ موسڵمان بێ دین عفە پاکداوێن بێ ئافرەتەکە ئەمانەت پارێز بێ باشە ئیقامەش بێ ئافرەتێکی گەڕۆک نەبێ باشە هەر ڕۆژەی لە شوێنێ بێ ئیقامە ئەکا لە فڵانە شارە دانیشێ والخلو من الزواج والخلو من الزواج شووی نەک شوو نەکاتەوە ئافرەتەکە فإن اختل منها شرط یەک شەرط لەمان نێتە دی تەواو کۆتایی پێ سەقەتە واضحە یەک شەرط لەمان نێتە دی کۆتایی پێ سەقەتت یەک بابەت هەیە لێرە ئیشارەی پێ دەم دەرسێک کۆتایی پێ سەیری ئەو بابەتە کەن ئەفەرمی هەتا حەوت ساڵ ئەم مناڵە دوای حەوت ساڵی دەست ئەکرێتەوە لەوە خۆی ئیختیاری خۆی ئەکا ئێمەش مناڵەکە بۆتە 15 ساڵ ئەڵێن وەڵا هێشتا عەقڵی بە هیچ ناشکێ لە حەوت ساڵیان شەریعەت ئیختیاری داوەتێ باوک هەڵەبژێرێت یا دایک مەسەلەن ئێمە لە حەوت ساڵیە مەسەلەن کاکە ئەمری پێ ئەکرێ بە نوێژ لە حەوت ساڵێک یەک دنیا ئەحکام لە حەوتەوە دەست پێ ئەکا ئێمەش مناڵ بۆتە بەخوا بێتە 25 هێشتا ئەڵێن عەقڵی نییە باشە ئەم مەسەلەی فیکرەی هەرزەکار و ئەوانە هیچی هی شەریعەت نییە. نییە لە حەوت ساڵیەوە گەنجە و بەهێزە و بڕۆ خۆت ئیختیاری ئەداتێ کچ و کوڕ فەرقی نییە لە حەوتە ئیختیاریان ئەدرێتێ شەریعەت باوک هەڵەبژێ یا دایکە خۆی کی هەڵەبژا چ لای ئەو ئەژی مناڵەکە حڕیەتی ئەدرێت کە ئەوە زۆر مهمە مناڵی خۆمان مەسەلەن لەسەر ئەو ئاستە پەروەردە دەکەین لە بچووکیە هەست بە بەرپرسیارەتی کە ئەو بەرپرسیارەتیە ئیختیاری بێتێ لە لای کێ ئەژی ئەو مناڵە چی ئەزانێ بەس هەردوو دایک و باوکە بڵێن کورە ئەو بێ عەقڵە هیچ نازانێت با بێ عەقڵیش بێ هیچ نەزانێت شەریعەت مەجالی داوەتێ. وصلى الله على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم تسليما كثيرا أبدا إلى يوم الدين. خوای گەورە لە گوناهی منیش خۆش بوو خوا لێمان قبوڵ کە.